جیاواز لە ساڵانی رابردوو لەگەڵ نزیکبوونەوەی جەژنی ڕەمەزاندا بازارەکانی سنووری ئیداریی گەرمیان ئێجگار ساردووسڕن. فرۆشیاران باسەوە دەکەن کە بە هیچ شێوەیەک کڕیاریان نییە. بەشێک لەو پیشەوەرانش کە کاری ڕۆژانی خۆیان دەکەن باسەوە دەکەن جیاواز لە ساڵانی رابردوو، هەرچەندە لە جێژن نزیک بوونەتەوە بەڵام سەرقاڵی کار و کەسابەتی خۆیانن. بازار بێ قێرانی دارایی و پارە نییە و خەپاری پێشەوە چهزار بخوا باش ح مێمان سێمان بێگرێ وڵات چکرد جاران چوارزار ێ دونیش ناڕوە نامەخواوەس کردماوەدا بە 2020 ناڕوو بژێوی ژیان وای لەماکە مەجبوری شەوی ژیشکەین نەگرۆژ بتوان بژێوی ژیانمان دابینکەین ئارە وڵا بەرە جێژنا بەخواشەوان ئستا دوانگە شەوی شەکەین وڵا پێشوازی جێژن چی بکەین؟ خەڵک گشتی نەدارە و خەڵک زۆر لە ئەو پەڕی ناخۆشیایە نەوەڵا سەتا دەژ لە بەرە جێژ ناشێ خەڵکی دەخڵاتی ئەوەی نییە کە بڕ بازارڕابستێنێ و بستێنێ و گشتیشی بێتاقەدارەوە هەمووی بێتاقەتە خەفەت باشتی ئەرە وڵا وڵا کێ بەرزە تەمە حکومە بەپرسێ مەسوولەکان بەپرسێ. قەیرانی دارایی و سیاسی لە هەرێمی کوردستاندا کە بازارەکانی لە بەرە جەژناندا سارد و سڕ کردووە هۆکارەکەی بەوە دەگەڕێتەوە کە حزبەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی جدیانەناوە بۆ چارەسەری کێشەکان. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حزبی شیۆعی کوردستانیش دەڵێت حزبەکانی نێو حکوومەتی هەرێمی کوردستان بەرپرسیارن لەو قەیرانانەی کە ڕوبەڕووی هاوڵاتیان بوونەتەوە. بەرپرسیاری یەکەم لەم مەسەلەیە حکوومەتی هەرێمی کوردستانەکە تێکڵاو بوو لەگەڵ ئەو ململانێ سیاسی لە هەرێمی کوردستان دروست بوو لە نێوان لایەنە دەسەڵاتدارەکان لە نێوان ئەو پێنج لایەنەی کە حکوومەتیان پێکێناوە و حکوومەت بەرپرسیاری یەکەمە لە خراپی ڕەوشی هاوڵاتی لە هەرێمی کوردستان وە بەشداری نەکردنی هاوڵاتی لە بۆنەکان، چونکە هاوڵاتی ئەگەر موچەی نەبێ ئەگەر پارەی نەبێ ئەگەر قوتی خۆی لەلایەن حکوومەتەوە گیردرابێت و حکوومەت نتوانێت هاوکاری بکا بۆ ڕۆژی جەژنە بۆ نمونە لەکوێ جەژنە بکات لەکوێ بەشداری بۆ نەیە بکا کە پێویستی بە سەرچاوی دارایی هەیە. بێبازاری فرۆشیاران و هاوکات پێشوازی نەکردن لە جەژن هاوشێوەی ساڵانی رابردوو لە کاتێکدایە کە پێنج حزبەکەی نێو حکوومەتی هەرێمی کوردستان تا هەنووکە هەنگاوی جددی نانێن بۆ چارەسەرکردنی کێشە سیاسی و ئابوریەکانی ئەم هەرێمە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.